بەڵێ سڵاوتان لێبێت لە گەڵی عەلی بەجین دیارە تیمەکانی بەرگری شارستانی و کەسوکاری قوربانیەکان ئەمڕۆش بە ڕۆژی دەیەمین بەردەوامن لە گەڕان بە دوای ئەو دوو تەرمەی کە ماوە کە شەوی یەک لەسەر دووی مانجی پێنج لە ڕووباری گەلی عەلی بەگ لە نزیک کانی ماران کەوتنە نێو ڕووبار تاوەکو ئێستا دوو لە تەرمەکان و ئۆتۆمبیلەکەش نەدۆزراوەتەوە لە ئێستادا چەند سەد مەترێک لە شوێنی ڕووداو بە دوای تەرمەکاندا ئەگەڕێن و وەکە بینن لە دیمەنەکاندا ئەمڕۆ تەکنیکی نوێ بەکاردێنن بەرگری شارستانی سۆران بۆ ئەوەی دوێنێ دیارە ئامێری تریان بەکارهێناوە بەپێی ئەو ئاماژانەی کە و ئامێرە پێیداون ئەو شوێنەی کەوا ئێستا لێی ئەگەڕێن ئەو شوێنە ئۆتۆمبیلەکەی لێیە و هەروەها گومانەکرێتن کەوا ئۆتۆمبیلەکە لەو شوێنە بێتن بۆیە ئەمڕۆ تیمەکان بەردەوامن لە گەڕان من یەکێک لە هاوڵاتیەکانم لەلا ئەبێ لێرە لە کەوا خەڵکی ئەم ناوچەشە گەر بیتێرە کاک ئەحمەد سڵاوتان لێ بێتن ئەمڕۆ چ تەکنیکێک بەکاردەهێنرێتن؟ سلاوت لە جەنابت پێشەکی بەخێراتتان ئەکەم پێشەکی سەرەخۆشی لە هەردوو ماڵباتەکەم ئەوڕۆ ڕۆژی بە ئاخرم دەیەمە ئەوڕۆ هەوڵ و ماندووبوونێکی زۆر چڕ لەلایەن بەرگری شارستانی و و پۆلیس و خۆبەخش و هەموو هاولاتیانی سنوورەکەەوە حکومەت و مەدەنیەوە هەمویان لەسەر خەتن هەوی تەکنیکە هەمووی بە مێشی مرۆڤ دابێ بەکار هاتووە ئەوڕۆ بیریان لە تەکنیکەشی وا کردەوە ئەوەیان دروست کرد لە شێوی بەلەم بەلەمی ئەوەی کەرەک کەرەکی قەدیم پێ دەرێن وەکو کەرەک بە چوپی بەسترایە و کە مسەیتەری ئەو زێی شوێنە بن کە لە دوێنێ لە ڕێی سۆنەرەوە هە پێش ئێستاش چوپەکە لەو زێی ئەوەی کە عەفوو سپێرەکەش لەو جێی بەدەرکەوت گومانی هەرە گەورەمان لەو جێیە ئێستا شێوەکی کەرەکمان دروست کردە بە هەولی هاولاتیان و بەرگری شارستانی هەم لە ڕێی مالباتەکە ئەوان داوایان کرد ئەو کەرەکیان دروست کرد لە ڕێی برای بەڕێزم عەقید کاروان و تیمەکانی غەواس لە هەوڵ و ماندووبوونێکی ئەوەدان بچنە ژێر ئاوەکەی بیانەوێت لە ڕێگەی چەنگار و لە ڕێگەی قولاب ئەو شوێنە بدۆزنەوە سیارەکەی بدۆزنەوە لەو شوێنەی جا ئەوجا هەوڵ و ماندووبوونێکی چڕتر بزانن لە ڕێی پەیژەوە لە ڕێی هەر شێوازێکی هەبی خۆیان بگاینە ئەو سیارەی سیمێکی تێ بکەن ئەگە دۆزراوە سەتاسەد بزانین لە شوێن دەرا. بەپێی سۆنەر کە دوێنێ بەکار هاتووە ئەم شوێنەی بۆ دیاری کردوون کە ئێستا لێی ئەگەڕێن؟ بەڵێ عەین ڕێک ئەو شوێنەیە هەر ڕۆژی ئەوەلش تەواوی خەرکی مەنتیقە شارەزان ئەیرا گۆمەش زۆر خۆرە و شاید حالەکان و ئەو هەم شوفێرەکەش تقریبا 150 مەترێک لە پشتەوەی سیارەکەی دیدەکە ئاخیر جار نقۆم بووە هەر گومانی گەورەشمان لەو گۆمەیە هەم لە ڕێی سۆنەر و هەم لە ڕێی بەدەرکەوتنی مەسەل یەک لە نیشانەکان هەتا قاعدە سپێر و ئاوێنە و وەکو ئەو متەلەکات و ئەشیانی لە سیارەکەی بووینەوە. جەنابت وەکو خەڵکی مەنتیقە و شارەزای لەم ڕووبارە ئەم شوێنە سەختە ئۆتۆمبیلەکە عاسێ بووە لە بەینی بەردەکان چۆنە گەر بۆمان باسی ئەو شوێنە. بەرێ ئەمن بەخۆم چەندین جار چەند نەک هەر چەندین جار چەندین سارە مس منداری ئەو مەنتیقەینە زۆر جار مەلەوانمان لەوێ کردیە بە هاوینان دە هەتا 11 مەتر لە احتمالە خۆر بیتن لەسەر ئەو شاخەی خۆ فڕێ دێخوا ناگەیە بنی زۆر خۆر ئێساش ئاوەکە یەکجار لێلە و زۆر تیژە لە ڕۆژین ساردە و بەرزیشە ینی لەو شوێنی زیاتر لە دە 12 مەتر خۆرە زیاتر ئێستا لەوانەیە هەتا 15 مەتریش خۆر بیتن جا لەو ئەوەی غەواسەکان ناتوانن بچنە بنی ڕووبارەکەی بگەنێ نەخۆ زۆر ئاسایەک ئاوەکە مەند بی ڕاوەستای بەس ئاوی ئێرە لەبە تیژی هیچ کەسی خۆی پێ ناگیرێ بگاتە بنی ئاوەکەی بتوانی بزانانی کەشفی بکات ئایا سیارەکە لە چ مەوقعێکیە. خۆش بێتن. زۆر سپاس بۆ زانیاریەکان زۆر سپاس کاک ئەحمەد سپاس دەکەین بەڵێ وەک ئەبینن لە دیمەنەکان لە ئێستادا تیمەکانی بەرگری شارستانی بەردەوام لە نێو ڕووبار لە گەڕاندان بە درێژای ئەو دە ڕۆژەی کە ئەم ئۆتۆمبیلە کەوتۆتە نێو ئەو ڕووبارە تیمەکانی بەرگری شارستانی و هاوڵاتیان و کەسوکاریان بەردەوام لە گەڕاندن چەندین تەکنیکی جیاواز بەکارهاتووە بۆ ئەوەی بگەنە ئەنجامێک. ئەوەی دۆزراوەتەوە تەنها یەکێک لە تەرمی مناڵەکانە کە لەوەند خورشیدی تەمەن شەش ساڵان بوو، چەند ڕۆژێک بەر لە ئێستا تەرمەکەی دۆزرایەوە. بەڵام تاوەکو ئێستا دوو لە تەرمەکان تاوەکو ئێستا لە نێو ڕووبار ماونەتەوە و تا ئێستا نەدۆزراونەتەوە، ئۆتۆمبیلەکەش نەدۆزراوەتەوە. بۆیە تیمەکانی بەرگری شارستانی بەردەوام لە گەڕاندان بە ئومێدی ئەوەی بگەنە ئەنجامێک. دوێنێش کە لەو شوێنە سۆنەریان کردووە، ئاماژەکان بۆ ئەوە ئەچن کە ئۆتۆمبیلەکە لەم شوێنە بێتن. بۆیە ئەمڕۆ تیمەکانی بەرگری شارستانی هەموو کارەکانیان کارەکانی خۆیان لێرە چڕ کردوتەوە بە ئومێدی ئەوەی بگەنە ئەنجامێک و تەرمی ئەو دوو مناڵەی کە ماوەوە ئۆتۆمبیلەکە لەو شوێنە بدۆزنەوە. وەک ئاماژەمان پێدا شەوی هەینی لەسەر شەممە شەوی یەک لەسەر دووی مانجی پێنج ئۆتۆمبیلێک لە نزیک کانی ماران کەوتە نێو ڕووبار دوای ئەوەی کە پێشڕەوی کردبوو لە ڕێگا لایدا بەهۆی نەبوونی بەربەستیش لە شوێنەکە ئەو ئۆتۆمبیلە لایدا بۆ نێو ڕووبار و شۆفێرەکەی لەگەڵ ئافرەتێک کە پوری شۆفێرەکە بوو ڕزگاریان بوو، بەڵام سێ مناڵی تر کە لەنێو ئۆتۆمبیلەکە بوون لەگەڵ ئۆتۆمبیلەکە کەوتنە نێو ڕووبار، تاوەکو ئێستاش تەرمی دوو لەو مناڵانە نەدۆزراوەتەوە. بەڵم نەگەڕێمەوە لایەوە.